بەڵێ کاک. 19 ساڵە وەکو کە پێشتر بۆتان باس کردووین و لە نووسینەکانتانە کە بۆتان ناردووین هاوسەری تۆیە. بەڵێ. ئێستا ئاوە نەخۆش کەوتووە یانی بە چ پێوەرێ بە چ معیارێ وا گەشویتە و قەناعەتە کە ژن بێنی وازی لێ بێنی بۆ هەوڵ نای چارەسەری کێشەکە بکرێ؟ بەڵێ کاک دکتۆر گیان سپاس بۆ تۆ سپاس بۆ بەرنامەکەتان من ئەمەوێ لێرەوە بە جەنابت بڵێم پیاو بۆچی ژنێنێ حەتمەن بۆوە نییە وەکو خەڵکانی کە بەختەوەر بژی و ژیانێک بەرێتە سەر دوایەوە ئەم ژنەی من وەکو جاران نەماوە بەهۆی نەخۆشیەکەیەوە یەعنی وەکو جاران ناتوانێ خزمەتم بکا دوایە منیش حەقی خۆمە ژنێکی تر بێنم یەعنی من تاکەی چاوەڕێ بم بەڕاستی ئاخر تەمەنی ئینسان چەند ساڵە؟ نازدار خان فەرموو. دەست خۆش بۆ ئەم دەرفەتە کاک دکتۆر. ئێ باشە کێ ڕێگری لێ کردو یانی بەختەوەر نەبێ ئەم ئەمن 19 ساڵە هاوسەری ئەوم سێ مناڵی جوانم هەیە یانی سوپاس بەخوا هەمویانم گەورە کردووە و باش پەروەردەم کردوون وا کچە گەورەکەمان ئەم ساڵە چێتە زانکۆ من چ کەم تەرخەمێکم هەیە لە چیم کەمە؟ یانی ڕاستە نەخۆشە بەس ئەو ئەڵێ من هیچ کەم تەرخەمیەکم نییە ینی تۆ بتەوێ کاک شێرکۆ کەسێ نەخۆشەکەوێ وەکو یەکەم جار پێش نەخۆشیەکەی بێ و مستحیلە شتی وەکوا هەیە تۆ هەڵامەت تێگەگری سەرێشەیەک مەزاجت تێگەچێ بەڵام وەکو بە قسەکانیا دیارە و پێشتریش ئێمە دانیشتبووین قسەمان لەسەر کردووە، وەکو هاوسەر کەمتەرخەمیی وای نییە کە تۆ ئاوا بیکەی بە بیانوویەک و لێی جیابیتەوە. بەڵێ کاک دکتۆر من باسی جاران ناکەم ئەوە جاران بوو ئەیتوانی بەڵام ئێستا وەکو جارانی شوکاری پێ ناکرێ ناتوانێ چێشتێ لێ بنێ ناتوانێ خزمەتم بکا وەکو جاران ئێ منیش مافی خۆم یەعنی وەکو هەموو ئینسانێک وەکو هەموو خێزانیکە بەختەوەر بژیم بەڕاستی یەعنی من تاکەی چاوەڕێ بم نازانم. ناشتوانی چێژ لێ بنێی خاتون گیان؟ کاک دکتۆر ئەخر چی حەزەکا نەخۆش بێ من ماوەی سێ ساڵە نەخۆشم خۆی باش ئەزانێ هەر بەڕێی دکتۆر و خەستەخانەم یەعنی چەند جار پێم وتووە بڕۆ ژنێکی تر بێنە بەڵام نابێ من تەڵاقێ بێ و فکرە لە مێشکی خۆی دەرکا من خۆم بە دەم نەخۆشیەوە ئەناڵێنم و سێ مناڵیشم هەیە یەعنی ئێمە سەرگەردانە بین ئەوەیەوێ سەر لە ماڵەکە پشێوێنێ یەعنی کە نەخۆش بی بێزارە بی هیلاکە بی یەعنی تاقەتێ نامێنێ ئیش بکەی. وتی کچەکەتان تەلەبەی شەشی بەڵێ. جاران بڵێین دوانزەی ئێستایە. بەڵێ ئەنجا ئێستا کچێکی تریشم هەر یەعنی تەلەبەی پۆلی دوانزەیە مستەقبەلی لەسەر ئەمساڵ وەستاوە ئەو بۆ چیەوێ مستەقبەلی کچەکەمان بفەوتێنێ. بەسە کاک شێرکۆ یانی با تۆزێ ورد بینەوە لە مەسەلەکان تۆ ئەم کچە و تەلەبەی دوانزەیە. بەڵێ. چەند ساڵە بە خێوێکی گەیانووتە ئەم قۆناغە. خۆت زانی چارەنووسی تەلەبەکان لەسەر پۆلی دوانزەیان وەستاوە. ئێستا ئاوام شەڕ و ئاژاوەی لە ناو خێزانە بەردەوام بێ و کێشە هەبێ و مشاکیل هەبێ و دەنگە دەنگ هەبێ، ئەی ئەم کچە لە کوێ جەوێکی وا ئەبێ لە ناو خێزانە بتوانێ سەعی بکا؟ یانی ئەم شەڕ و کارەساتە تا کەی بەردەوام بێ؟ بۆ چار ڕاستە ئەڵێ من عیلاجم هەیە ئەوەم هەیە ئەوەم هەیە ئەی تۆ بۆ وان لەبەر چاو ناگری؟ کاک دکتۆر گیان من خۆی ئەزانێ وەزعم چۆن بووە یەعنی هەرچی پارە و پوولم هەیە من بۆ ئەم سەرف کردووە بۆ نەخۆشیەکەی ئەوەی لە تواناما بووە من خستومەتە بەردەسی نەخۆشیەکەی ئەو نەبوایە سە وەزعێکی ترما من هەرچی پارو پولم هەیە ڕۆی یەعنی کەوتمە سەر ساجی عەلی ئەمیش هەر باسی کچەکانەکا کاک دکتۆر گیان من ناتوانم دوو ژن بەخێو بکەم ئەم هەبێ و ئەویش هەبێ وەڵاهی ناتوانم لە تواناما نیە بەڕاستی ئنجا هەرچیەک ئەبێ باسی کچەکانەکا باشە ئەم کچانە دوو ڕۆژی تر گەورە ئەبن یەعنی من نیوەی تەمەنم لەگەڵ ئەما بردوەتە سەر هەر بە فیرۆ ڕۆی بەڕاستی ئێستا نیوەی تەمەنیشم لەگەڵ کچەکانا بێ ئێ دوای ئەوە دوو ڕۆژی کام کچانە داواکاریانێ و کوڕێک یەک هەتیوێک یەک پەلیان ئەگرێ و ئەیان با جتر ئەگەر شەهادەیان بێ هەرچیەکیان هەبێ خۆ بۆ من نیە بۆ خۆیانە. کاک شێرکۆ کەی بیر کردنەوەی براکەم بۆ خاتری خوا ئەی خەڵک بۆ چی مناڵ ئەخاتەوانێ ئەی تۆش ئەوە نیە کچی خەڵکیان ناویتێ ئەیەوە قانونی حەیاتە بەقوربان ئەی ئینسان کچیە بێ ئەکید تۆ ئەزانی لە داهاتووە وەڵاهی ئێمە ئامارێکمان کرد نەک ئامارێکی بڵێی زۆر بێ لە ناوچەیەکە بڕواو هەبێ زۆربەی زۆری و دایک و باوکانی کە لێیان نەقەومێ دوایی لە سای کچەکانیان ناحەسێنەوە لە سای کوڕەکانیان ناحەسێنەوە بە قوربان تۆ بووە بەم شێوەیە ئێ خۆ کوڕیش ئەگەر کوڕیش بێ هەر ژنێنێ ئەو جا بڵێ کچێکەی بات نا بە قوربان بیرکردنەوە بەو شێوەیە دوایەوە ئەڵێ پارەم خەرج کردووە ئەی ئینسان کە هاوسەرەکەی مناڵەکانی نەخۆشکۆی پارەی بۆ چییە غێر بۆ ئەوانە.